ئەو گۆرانیەش پێشکەشە بە کاکە حەمەگەنجۆی خۆشەویست و بە کاگۆرانی پاییزە بە کاگەردی خانەقا بە کاکە سەهەند بە و هاوڕێی خۆشەویستانە. هۆڵی قەڵە و ناسک کچان هەڵ ئەکەن باسک هۆڵی قەڵە و ناسک کەن دەگەن تاسک تاسک ڕەوکەرترن لاسک کەن دەگەن تاسکە تاسک ڕەوکەرترن لاسک ڕەوکەرترن لاسک وەختە شێت و شەیدا بم بۆ گۆشەی ئەو چاوە مەستا لەبەرە ئەو مەمکەی دەمرم ئەڵەی سێوی سەردەستا بۆ ساقی مەیخانەنی شوشەی مەید بەردەستا سوێن دەدەم ئابە و کەسەی ڕۆحی منی بەردەستا لە برژەنگە تیژەکەت بۆ دڵم بکا خەستا ئالەو برژانگە تیژت ئالەو برژانگە تیژت بۆ دڵم دەکەی خەستا بۆ خۆشی کاگەردیە سەربەرزی تۆم مەبەستا نەمرێ هەردی خانەقا سەربەرزی تۆم مەبەستا کاگۆرانی پاییزە ئەو بەنداڵێم دەربەستا لەگەڵ بڕوا پێنجێنی زۆر لەلام خۆشەویستە پایەدار بێ کاک سەهەند بە یادی کاک مەبەستا بە یادی کاک مەبەستا بۆنی خۆشی هەڵاڵە یاومەستەن کا لە نواڵە وەک شەیدا گوڵاڵە لە خوێناوە شەڵاڵە یاری من شای گوڵانە بەقەت خۆمە بەباڵە تا بڵێ خوێنی گەرمە زڵفەکانی تاڵتاڵە لەبەر سنگی داناوە لەسەر سنگی داناوە ئەو دوو شەمامە کاڵە هەزارانی وەکو منی خستۆتە ئاهۆناڵە کاگۆرانی پاییزە بەرزنگ بە بنەم ماڵە لەگەڵ کاک حەماگەنجۆ چون کوڕی ڕۆژی تاڵە بژی هەردی خانەقا دووربی لە ئاهۆناڵە لەگەڵ دابان ڕەباتی نەڵەی لێم بێ خەیاڵە نەڵەی لێم بێ خەیاڵە دەردت لە گیانم بەناز بۆچی ئەم کوژی بەناز هەنیە دمانگی تابانن چاود دوێنەی چاوی باس ماوەیە کە نامدوێنی ماوەیە کە نامدوێنی لێم کەوتووی تەگیر و گاز ئاواتمە جارێ بگرم سەر کوڵمەکانت بەگاز لەبەرە ئەو مەمکەن دەمرم خڕەوە کسێوی ئەهواز بۆ چاوێکت هەرزانە ڕەشت و ئەنزەلیم شیراز بۆ گۆرانی پاییزە با لێم نەگرێ ئەتراز لەگەڵ هەردی خانەقا هەڵکە و دەرەجە ممتاز هەر خۆش بێ حەماگەنجۆ هەرلم پێیەڵێ ئوستاز هەر خۆش بێ حەماگەنجۆ عالەم پێیەڵێ ئوستاز پایەدار بێ حەمەگیان خودا بتکا سەرفراز یادی سۆرەی پاییزە و ڕەبی نەمرێ کاک سەرباز ڕەبی خۆش بێ کاک سەرباز شەممەی جوانی وەک زێڕی بێگەش دیلی دەستی چاوگەشەم جوانە وەک زێڕی بێگەش دێم بۆ باڵات ببینم دێم باڵاکەت ببینم ئەگرم سەرجادەی ئێم شەش چونکە زۆر بە ئاواتم تون بگرم لە
ڕەش هەر خۆش بی حەما گەنجۆ هەر بە یادی حەمە ڕەش حەمە گیانم خۆشەوێ نابێ قەت بیکەم بێبەش نابێ قەت بیکەم بێبەش عشقی چاوی چاوانم بۆ تۆ چاو بە گریانم تۆی شەمی شەمەستانم بەرماڵی نوێژەکانم خەڵک بانی کون نابێ من ڕووخابەر هەیوانم هەمووی لە تاوی تۆیە هەمووی لە تاوی تۆیە واماندم شناخانم بەو پەنجانت بمشێلە ئارامی دڵ و گیانم بۆ کوڕەکانی فایزە مەمنونی کاک گۆرانم بە یادی کاک سەربازیش هەدری وازمە لە شانم بە یادی مامە سوارش بە برای گەورەی ئەزانم سڵاو لە حەما گەنجۆ سڵاو لە حەما گەنجۆ بۆ هاوڕێکەی جارانم ئەو خوایە بتپارێزێ ناڵێم لێت نیگەرانم دووبارە حەما گەنجۆ دۆستی بەدڵ و بەگیانم لەگەڵ هەردی خانەقا ئەم شەو لای تۆ میوانم بژی بڕوا پێنجوێنی هەدری وازما لە شانم دەرد و بەڵای سەهەنگیان ڕەبی کەوێ لە گیانم بیلناکەوێ لە گیانم کوشتمێت بەناسکردن چاومەستەی خاڵ لەگەردن کوشتومێ بەناسکردن چاوڕەشەی خاڵ لەگەردن بۆ لە ئاستی ئەوینم دڵی تۆ دڵی بەردن ئەوەی بۆت بەیان دەکەم تەواو هەناسەی سەردن هەمووی لە دووری تۆیە ڕەنگم زەعیف و زەردن هەولێکی ڕاستم بیتێ لەگەڵتم مەتا مردن لە شاری کۆڤەنتریم هەرچی تێدایە مەردن بۆ گۆرانی فایزە و هەرچی داوەتت کردن هەر خۆش بێ حەما گۆنجۆ و بەخێر بێ بڕوای بێڵدن مەناڕێ بڕوای بێڵدن هەولیدا پێنجوانێ لە دوای سێ مانگ زستانێ هەولیدا بێتە جوانێ لە دوای سێ مانگ زستانێ ئەڵێ من بەو شەرتە دێم ئەگەر دایکم نەزانێ سوێنم بۆ تۆ خواردووە بە پێنج ڕوکنەی ئیمانێ هەتا ئەو ڕۆژەی ئەمرم هیچ کات لێن مەگرممانێ ئەچمە ئارایشگایە خۆمە ڕازێنمەوانێ پەیمانت بێ لەگەڵتە پەیمان بێ لەگەڵت دێم ئەم ساڵ دەکەم سەیرانێ بارانی حەما گەنجۆ تاخوا دەکا دیوانێ کوڕی حەمە گەنجۆیە گۆران جوانی بۆ دانێ پایەدار بێ کاک گۆران لە حزورە ئەوەتانێ کوڕی دادە فایزەی هەڵدەگرێت تاریخانێ خدا لە منی نەستێنێ تاخوا دەکا دیوانێ خۆشی ژیار هیوایە وەک هەڵدەگرێ مەیدانێ کوڕی مامۆستا غەفور مەندەبەندی بۆ دانێ سڵاو لە کاک ئامانجوو هەر هەموو شاری ڕانێ شوێر بم خاڵە ئامانجم ئەم ساڵ کەوتە زیندانێ ئەم ساڵ کەوتە زیندانێ ئای نەبری
تا ببێ ویژدانی زەرگمی لە ڕێی شەهانی جوانی بەبێ نەیهانی ئەڵی کسا سڵتانی تاقانەی کوردستانی ئایەدار بێ هەمە گیان پێی هەڵدەڵێم گۆرانی هەرخۆش بێ هەمە گەنجۆ زیاتر هەڵدەگرێشانی لا بەڵایە بە دووربی هاوار غەوزی گەیلانی خوا کوڕەی لێ نەسێنێ یادی کاکە بارانی لەگەڵ هەردی خانەقا ئەم شەو بوومە میوانی گۆرانی فایزەش بەندە بێ بە قوربانی لەگەڵ بڕوا پێنجێنیا شێ دەڵێت تۆ ئاغانی کاکسەندی بەختیاری ماچەکەم چاوەکانی بژین تیرەی ڕەباتی و بەخۆشی کاک دابانی کوڕی مامۆستا غەفور بە یادی کاک دیلانی لەگەڵ ئامەزڕانەیە درمن لە نیگەرانی ئەکشوەر بم کاکە ئامانج چونی ئێستا لە زیندانی کوڕی هەمە گەنجۆیە وەک بابی دەست بەڵامێ خۆشی هەردی خانەقا یا ڕەبی بێ بەڵامێ کان گۆرانی فایزەش هەروە لە شادی دابێ سەر و ماڵم دەبەخشم گەر ئامانجیان ئازاد بێ زەردی ئەڵی زروبیای ئاغا بم مڵکم بۆیە سەروەتی خۆم پێدەدای ماڵی دنیام بۆ چییە با تۆم شەوێ لە ناوای دەستم برمۆ بەرۆکی ئەم کێشێوە کارەبای هەرخۆش بێ هەمە گەنجۆ چون پیاوێکی بێ هەوای بۆ گۆرانی فایزە زانە چۆنم بۆ دانای خدا لە منی نەستێنێ لەگەڵ هەردی خانەقای خۆشی کاکە سەهەندە و کاکە مەبەستی برای بژی دابان ڕەباتی ئەو دانیشتم لە پەنای